بۆ نموە ئەحمد خپەناانبات لە بازاری هەواایی سلێمانیا یا لە ەکێک لە کۆمپانییاکان کە کاری فۆرێکس لە بواری فۆرێککسا کارەکەن یا لە برسەی جییهانە لە ڕێگەی کۆمپانیایکەوە کە مۆڵەتی یالسایی هەبێت لەسەر ئاستی جیهان داخەڵ ببێت بە برسەی جیهانی دێت ئە کانتێک بۆ خۆیەکاتەوە حسسابێک بۆ خۆیەکاتەوە ده دلاردانێ لەم دهزار دلارە بواری پێئدرێت گەمەی ١هزار دلار بک لە کڕینە بە پێچەوانەشەو بۆ فرۆشتن بە هەمان شێوە، ئەوەی فرۆشتوێتی شتەکەی نییە و بەردەست نییە. ئەوەی کڕویێتی پارەکەی نییە بیدا و ئامانجی لە کڕینەکەش تەنها فرۆشتنەوەیەتی لە باززاری هەوااییە. نەک ئەوەی ئەو شتەوەربگرێت و خۆی بە شێوەیەکی تر سوودی لێ ببینێ لە بازارەت جیهانی و ئەلکترۆنیەکە دای بەزێنێتە سەر ئەرزی واقع و لە بازاری سانەویە بییکاتە کەرەسەی تیجاری و بازرگانی خۆی. هین نەما بۆ چەند سەعاتێک بۆ تااقێک بۆ ڕۆژێک بۆ دوو ڕۆژ بۆ سێ ڕۆژ، ئەو مامەڵێ ئەهێڵنەوە یا زیاتر لە سێ ڕۆژیش، ئەو مامەڵەیە ئەهێرنەوە لە کڕینی زێر و زی و کانزاکان و دراوەکانە، دوجار ئەگەن نرخەکە بەرز بوویەوە معنای وایە کڕار بنممونە بە دۆلارێک ڕیوێتی بەڵام ئێستابووتە دۆلارێک و دە سند باایی ملیونێک دلار مەوادی کڕیوە لێرەیە بۆ هەر دلارێک ده سند قازانجی بەرەکەوێککە ئەمەلار بنڕەتە قازانجێکی شەعقیی ڕێگە پێراون نییە نەما ئەمە قۆمارە لە نەتیژی قمارەوە دەی کەوتووە یان لانی کەم ئەمە پی ئەوەترێ بیولعینە بیولینە بریتە لەوەی کە کاڵایەک بوونی هەبێ بە شێوەیەکی حەقیقی کڕیارەکە بڵێ ئەو سارەیەم پێ بفرۆشە فرۆشیارەکەش بڵێ ئەوە پێم فرۆشتی بە دەفتەرێک بەڵام بۆ سێ ماکییا بۆ ششمان یا بۆ ساڵێک دوجار کڕیارەکەڵێ خۆمن مەبستم لە کڕینی ساررە هەر پارەیە ئەوەی پارەیەم دەستکەوێ من ئیشم بە پارەکەە. او شالی قید شد که آمین سعر کم ورقه که يارك هم فروشتني سارك كردوى هم کری نوشی دفتريكي و دفتری لسر کسک حساب کرد ككرياره بلا نود ورقه اداب اما پی او تری بیع العین الله عليه وسلم آه لم بعبر لم بعروی و فرموده فرمي إذا که فرمه اگه تبایعتم يكيكيان اجر ايوا بيع العينه ما يعني كوتنا ناو حيله وفروفيلا و بودس كوتني بولو بارو دا هاتي خوتن نكريار نفروش بون نفروشيار بون نو بر بون كاربون انما يا نسن نسنرخا كانكد وفقهاء كودنكن لسر اويكا نهى رسول الله صلى الله عليه وسلم عن بيع العينه